Kurtebgaç toyber bam derda Biri nasyonalizmi toyber dua bam derda Biri nasyonalizmi toyber dua bam derda با هەمومان بەیاگدانگ هاوار بکەین یا الله با هەمومان بەیاگدانگ هاوار بکەین یا الله تەنها ڕێگەی تۆ دەگرین محەممەد رەسوول الله تەنها ڕێگەی تۆ دەگرین محەممەد رەسوول الله سەیر کەوتێ بفێکرا چێ بۆ تۆ بەپەرۆشە سەیر کەوتێ بفێکرا چێ بۆ تۆ بەپەرۆشە سۆسیالیزمی و بیری پووج لە بن پێتدا بپۆشە سۆسیالیزمی و بیری پووج لە بن پێتدا بپۆشە ئەیگەلی کورتێبگاشێت کرد باو کووردا بیری ناسیۆنالیزمی تۆی بردووە بەم دەردا بیری ناسیۆنالیزمی تۆی بردووە بەم دەردا با هەمومان بەیاگدانگ هاوار بکەین یا الله با هەمومان بەیاگدانگ هاوار بکەین یا الله تەنها ڕێگەی تۆ دەگرین محەممەد رەسوول الله تەنها ڕێگەی تۆ دەگرین محەممەد رەسوول الله هەرگیز ڕزگارت ناکا و ڕێباز و ئەو هۆزە هەرگیز ڕزگارت ناکا و ڕێباز و ئەو هۆزە وەرە سەر ڕێگەی ڕاستی واز بێنە لە بیر دۆزە وەرە سەر ڕێگەی ڕاستی واز بێنە لە بیر دۆزە ئەیگەلی کورتێبگاشێت تۆی کرد باو کووردا بیری ناسیۆنالیزمی تۆی بردووە بەم دەردا بیری ناسیۆنالیزمی تۆی بردووە بەم دەردا با هەمومان بەیاگدانگ هاوار بکەین یا الله با هەمومان بەیاگدانگ هاوار بکەین یا الله تەنها ڕێگەی تۆ دەگرین محەممەد رەسوول الله تەنها ڕێگەی تۆ دەگرین محەممەد رەسوول الله ڕاستەکە ئێمە کوردین خدا مافی پێداوین ڕاستەکە ئێمە کوردین خدا مافی پێداوین بەس بە خدا ڕازی نەبووین بۆیەوە بەجێماوین بەس بە خدا ڕازی نەبووین بۆیەوە بەجێماوین ئەیگەلی کورتێبگاشێت تۆی کرد بەم کووردا بیری ناسیۆنالیزمی تۆی بردووە بەم دەردا بیری ناسیۆنالیزمی تۆی بردووە بەم دەردا با هەمومان بەیاگدانگ هاوار بکەین یا الله با هەمومان بەیاگدانگ هاوار بکەین یا الله تەنها ڕێگەی تۆ دەگرین محەممەد رەسوول الله تەنها ڕێگەی تۆ دەگرین محەممەد رەسوول الله خدا ئێمەی کردی بە کورد لە ناو خاچی کوردستان خدا ئێمەی کردی بە کورد لە ناو خاچی کوردستان سنوورمان بپارێزین لە دەستی خودپەرێستان سنوورمان بپارێزین لە دەستی خودپەرێستان ئەیگەلی کورتێبگاشێت تۆی کرد بەم کووردا بیری ناسیۆنالیزمی تۆی بردووە بەم دەردا بیری ناسیۆنالیزمی تۆی بردووە بەم دەردا با هەمومان بەیاگدانگ هاوار بکەین یا الله با هەمومان بەیاگدانگ هاوار بکەین یا الله تەنها ڕێگەی تۆ دەگرین محەممەد رەسوول الله تەنها ڕێگەی تۆ دەگرین محەممەد رەسوول الله دەبا ئێمەش دڵسۆز بین ڕێگەی پێغەمبەر بگرین دەبا ئێمەش دڵسۆز بین ڕێگەی پێغەمبەر بگرین یا قورئان دەستوورمان بێ و یا لە پێناویا بمرین یا قورئان دەستوورمان بێ و یا لە پێناویا بمرین ئەیگەلی کورتێبگاشێت تۆی کرد باو کووردا بیری ناسیۆنالیزمی تۆی بردووە بەم دەردا بیری ناسیۆنالیزمی تۆی بردووە بەم دەردا با هەمومان بەیاگدانگ هاوار بکەین یا الله با هەمومان بەیاگدانگ هاوار بکەین یا الله تەنها ڕێگەی تۆ دەگرین محەممەد رەسوول الله تەنها ڕێگەی تۆ دەگرین محەممەد رەسوول الله تەنها ڕێگەی تۆ دەگرین محەممەد رەسوول الله